بەڕێز تکایە بۆی تەرجومەکە ئەم قسانەم بێ هیچ موبالەغە و داشکانێک. تکایە لە وەڵامی ئەو پرسیارەی بۆچی نیشتیمانەکەو بەجێهێشت؟ دڵنیام زۆر وەڵامی جیاجیا و لەیەکچووی ویستووە. پێی بڵێ هەبوو نەبوو نیشتیمانێکم هەبوو، بەیانیان بە دەم جریوەی چۆلەکەوە لە کاتی یاریکردنا، یان تیشکی خۆرێکی ناسکتر لە نەسیم، یان دەنگی عەرەبانچییەکی قسەخۆش لە سەربان لە خەوی هەڵەستانی. بەڵێ لە سەربان، ئاخر ئەو زەمانە خۆڵبارین نەبوو. پێی بڵێ لەو نیشتیمانەی جاران هەندێ بەیانی بە دەنگی ئەو کەناسانە هەڵەستای کە شەقامیان خۆشەویست. بە بۆنی هاڵاوی نانەوەخانەکەی گەڕەک. بە دەنگی پیاڵە و کەوچکە چای دراوسێیەک کە لە حەوشە بەرچاییان ئەکرد. هەبوو نەبوو نیشتیمانێکم هەبوو گەنجەکان سوێندیان پێ خوارد. پێی بڵێ من کەسێکم هاوینان لە سەربان ئەخەوم، تا یەکەم بارانی نیوەی شەو ئەبارێ من لە سەربان ئەخەوم. ئیتر سەیری ئەستێرەکان ئەکەم و خەو بۆ ئەبینم من خەڵکی هەسارەیەکی ترم. ڕۆژێک سواری کەشتێکم ئەبم و چیدی خەم بۆ ئەم هەسارەیە ناخۆم. لە خەونەکانما چیرۆکی بێ عەقڵێکانی ئینسان ئەکەم بە فلیمی کۆمیدی و هەسارە و هەسارە ئەیگێڕم. بمبورە بەڕێز تکایە بۆی تەرجومە کە و پێی بڵێ لە نیشتیمانەکەما دەنگی چۆلەکە نەماوە یان ئێمە نایبیستین. پێی بڵێ نانەوەخانەکە کورا بە هوتێل، بەیانیان دەیان ماتۆرسواری توڕە سەوزا فرۆشن. ئیتر دەنگی عەربانچیە قسەخۆشەکە نایەت. پێی بڵێ دراوسێکەمان حەوشەکەی کرد بە خانوویەکی دووقات. ئیتر نە سەوزایی ماو نە دەنگی کەوچکە چاکانی بەیانیان. تکایە پێی بڵێ من بۆیە هاتووم لە نیشتیمانەکەما خەون نەماوە.